هاوڵاتیانی باشووری کوردستان لە کەیسی رامین حسێن پەنایی چالاکوانی گەنجی ڕۆژەڵاتی کوردستان دەنگیان خستووەتە پاڵێک و پێکەوە بە دەنگێکی بەرز داوای ڕزگارکردنی ئەو گەنجەی کوردەکەن لە پەتی سێدارە. هیوادارم حکومەتی ئێران چاو بۆ وایە بخشێنێتوانێ کە ئەم کەسە بێتاوانە، ئەم کەسە ئەگەر ڕۆژنامەنووسە هەچ شتێکە بایی ئەوە نایەنێت و ئینسانێک لە سێدارە بیت و ژیانی ئینسانێک لە ناوبەری. هیوادارم هەموو کوردێکیش لە هەر چوار پارچەی کوردستان بە قسەکردن بێ، بە خۆپیشاندان بێ، بە هەچیەک بێ ڕێگری لەو شێوازە مامەڵەی ئێران بەرامبەر رامین حەسەن پەنایی بگرێت. ئێمە وەکو کوردێک ئێمە داوا لە جمهوری ئیسلامی ئێرانەکەین ئەو بریاریە سێداران ڕاگرێ. داواکاریمانەوەی ئەو گەنجا یعنی لە پەتی سێداران ڕزگار بکرێ و داوا لە کۆماری ئیسلامی ئێرانەکەین کە ئەو بڕیارە بەهیچ شێوەیەک جێبەجێ نەکات. بە تۆمەتی چالاکی سیاسی لە ئێران بڕیاری لە سێدارەدان بۆ رامین حسێن پەنایی دەرکراوە، بەڵام بەهۆی ئەو گوشارە ناوخۆیی و نێودەوڵەتیانەی کە لەسەر کەیسەکە دروست بووە تا ئێستا بڕیارەکە جێبەجێ نەکراوە. پێشتر خانەوادەی رامین پەنایی داوایان لە خەڵکی جیان و هەموو بەشەکانی کوردستان کرد دەنگیان بخەنە پاڵیەک بۆ ڕزگارکردنی ڕۆڵەکەیان لە پەتی سێدارە. ئێستا کە دووبارە چارەنووسی رامین ڕوبەڕووی مەترسی بووەتەوە، خەڵکی باشووری کوردستان بامان دەنگی بەرزەوە داوای هەڵوەشانەوەی بڕیارەکە دەکەن. ئێمە وەکو کوردانی باشووری کوردستان دەنگمانە خینە پاڵ پارچەکانی توری کوردستان، باکوور و ڕۆژاوا و ڕۆژهەڵات کە بڕیاری لە سێداردانی رامین حسێن پەنایی ڕابگیرێت و هەڵوەشێنرێتەوە. لە ئێستا ئەمری لە سێدارەدانی بۆ رامین حسێنی پەنایی دەرچووە، ئەوە کاریگەرێکی زۆری هەبووە لەسەر کورد. بەتایبەتی لەمەوەی پێشووە کۆمەڵی کەمپین ڕاگەیەنرا بۆ پشتیوانی، بەتایبەتی لەلایەن خاتوشاناسخانەوە پشتگیرێکی تەواوی کرد کە بۆ دواخستنی ئەو قەراری جێبەجێکردن لە سێدارەدانە، کە ئەمەش کاریگەر و ڕۆڵی خۆی هەبێت لەسەر ئەو بڕیارە. بێگومان ئێمە وەکو کورد لە ئێستاە هەوڵێن کەمپینی زیاتر ڕاگەیەنی بۆ پشتیوانی کردنی لە رامین حسێن پەنایی هەموو چالاکوانێکی کورد لە هەر پارچەیەکی کوردستان بێت. رامین حسێن پەنایی چالاکوانی مەدەنی شاری سنەی خۆرەڵاتی کوردستان لە مانگی تەموزی ساڵی 2017 لەلایەن نێزامنیەکانی ئێرانەوە دەستگیر کراوە و بە تۆمەتی تیرۆر سزای لە سێدارەدانی بە سەردا دراوە. شاناز ئیبراهیم ئەحمەد چەند جارێک هەوڵی داوە ئەو سزایە جێبەجێ نەکرێت بۆ ڕاگرتنی ئەو بڕیارە سەردانی کونسوڵخانەی ئێرانی لە سلێمانی کردووە و بەردەوام لە پەیوەندیدایە بۆ ئەوەی بڕیاری لە سێدارەدانەکە هەڵبوەشێتەوە. مەریوانە بڵا، کورسات نیوز، سلێمانی.